ترس لە قسەکردن لەبەردەم خەڵکیدا. سەرەتا ترس شتێکی ئاساییە و هەموو کەسێک تووشی دەبێت، تەنانەت بە خەڵکە شارەزاکانیشەوە. ئەگەر هەست بە کەمێک ترس نەکەی لە وتارداندا، ئەوە وتەکانت ڕووکەش و بێزارکەر و لاواز دەردەچێت. بەڵام دەتوانرێت ئەم شتە تێپەڕێنێت، ئەویش چۆن؟ بە هاوکاری هۆرمۆنی ئەدریناڵین. جا مادەم تۆ خاوەنی ئەم هۆرمۆنەی، ئەوا دڵت خۆش بێ و بێخەم بە. خاڵی یەکەم، ئارەقکردنەوە. ئەگەر هەستت کرد ئارەقی کردەوە، ئەوا لە کاتی قسەکردندا فەرامۆشی بکە و تەرکیز مەخەرە سەری، چونکە کەس نازانێت کە ئەو ئارەقکردنەوە بەهۆی ترسەوەیە، وا ئەزانن کە گەرماتە. خاڵی دووەم لە چارەسەرکردنی ترس، هەناسەیە. بە قووڵی بە لووت هەناسە هەڵمژە و لەسەر خۆ وردە وردە بەدەم بیدەرەوە، تاوەکو لێدانی دڵت کەم کەم خاو دەبێتەوە. سێیەم، کە ترسای بە هێواشی قسە بکە، لە نێوان ڕستەکاندا بۆستە، بڕگەی بۆ دروست بکە و چەند قومێک ئاو بخۆرەوە و پاشان دەست بکەرەوە بە قسەکردن. خاڵی چوارەم، فشار بخەرە سەر هەندێک لە وشەکان و لەسەر خۆ و بە هێواشی بدوێ. خاڵی پێنجەم، بە دەستێک دەستەکەی ترت مەگرە، بەڵکو دەست بخەرە سەر کارتێکی بچووک یاخود شتێک بۆ ئەوەی ئەگەر لەرزینی دەستت هەبوو لەرزینەکە دەرنەکەوێت.